هەزار ماشەڵا جوانی جوانی بە کراسە زەردەی، نەکەی جێم بێڵی بڕۆی جوانێ دەستم لێ بەردەی، نەبادا وەکو مەزنون بچمە ئەو شاخ و هەردەی، لە دووری بەژن و باڵات دەناڵێنم بەو دەردەی، هەموو ڕۆژ دەچمە سەر ڕێی خۆشی گۆران و جەردەی، نیگام نەکا لە شەرمن چەندە جوانە پەروەردەی، شوێر بم لۆ بەژنێ باریک داویانە بەو نامەردەی، خۆشە لۆی بچێ ژوانێ ڕایکێشی لۆ پشت پەردەی، لێو لەسەر لێوی دانەی دەستی لە سینگی وەردەی، هێمن بەر نەشەی لێدا هەر لێی دەر لەسەر پەردەی، لەبەر خالی سنجاوی دەبێ ئاگری تێبەردەی، محەمەد بیێم لێرەیە سڵاو لەو کوڕە مەردەی، خەلەف چاشین لێرەیە سڵاو لەو کوڕە مەردەی. ئەو دنیایە بێ باڵت بۆ من وەکو قەفەسە، شێوەک من پەرێشانە بێ هەوا و بێ هەوەسە، دەترسێم لە یەکمان کەن دنیا پڕی ناکەسە، دوێنێ چاوم پێکەوت دەڕۆی بۆ مەدرەسە، پێم گوت زۆرم خۆش دەوێی بێ درۆ و بێ دەلەسە، خوا نەکا بۆ من نەبی ڕێگام ڕووی لا هەرەسە، لە دارەی ئەو دنیایەی ئەتۆ بۆ من بی بەسە، ئەو چاوانەت خۆی جوانە یان تێت کردووە عەدەسە، لەبەر ددانت نەمرم دەڵێی برنجی نەورەسە، خاڵی گەردەنت جوانە دەڵێی زێڕ و ئەتڵەسە، هەرچێ دژ بە خالی دیە من پێی دەڵێم تەرەسە، بۆ کاک زیرەک فیدایە واز نەکا بێ کەسە، ئەو خوایە لێت بە دوور کا هەرچی چاو و نەفەسە، دەربە سوورچی لێرەیە بێ درۆ و بێ دەلەسە، شەرتە جوانی بۆ دەڵێم زارم دەڵێی مقەسە، بۆ کاک محەمەد بیێمیە نیەتی منافەسە، محەمەد بیێم لێرەیە نیەتی منافەسە. پڕ بە دڵی خۆم خۆش دەوێ چەند جوانە چەند خرپنە، خاڵی گەردەنی جوانە هوردا دەڵێی هەرزنە، جوانی وەک تۆم نەدیتە لە سەقز و بانە و سنە، بڕوا بکە هەر کاتێ کە چاوی تۆم لێ ونە، هەموو دنیا لە پێشم وەکی گەڵای تووتنە، خۆشەویستی من بۆ تۆ لە بەعرێکی بێ بنە، ئەتۆش نەرمی نانوێنی دڵت دڵ یاسنە، منت کردتە غولام و خۆشت خۆت پێ شاژنە، ئارام ناگرم ئەو کاتەی کە چاوی تۆم لێ ونە، لە سایەی چاوی تۆیا دنیام لەلا ڕۆشنە، ئەو کاتەی تۆ دەبینم دڵ ئارام و هێمنە، خالی سنجاوی شاد بێ لەکن بەندەی مەزنە، شادی محەمەد بیێمی برای ئەزیزی منە، شادی محەمەد بیێمی برای ئەزیزی منە، بۆ کاک دەرباز سوورچیە دانیشتە لەو قوژبنە، خەلەف چاوشین هاتیە با شەق بەرچی دوژمنە، ئەوەش زیرەک فیدای چەند لەسەر خۆ هێمنە، بۆ کاک ئەحمەد سوورچیە پێت چۆنە ئەو وتنە، شادی حەمە سیانی لە مێژە لە من ونە، شادی حەمە سیانیم لە مێژە لە من ونە. محەممەد بیم ژێر لێوی باڵیت کەم بە جوانی، یاخوا نەعلەتم لێبی پێم ناگۆترێ گۆرانی، خۆزگەم بە زەمانی خۆی بە تەمەنی جەوانی، بەندە زارم دەباری وەشی بەفر و بارانی، هیچی وە خۆی نامێنێ نەعلەت لە دنیای فانی، ئەوانە مێژووی منن ناشێ ئەگەر نەیزانی، بە سەیارەی بی ئێم و یان ماستی ئەڵمانی، لاشی سی خۆی مزەلی بە پۆزدەم کرد لە شانی، دەمانچەی چاردە خۆر و سۆغەری مرادخانی، پشتێندی سیتی دۆمی کڵاشی هەورامانی، تەزبیع و ئەنگوستیلە و کڵاو و جەمەدانی، بتڵەک بلاکم لابوو لەگەڵ ڤۆدگای یۆنانی، عەسران لەگەڵ دۆستەکەم. لە شێستی و لە ئیسکانی، شەوانەش لە عەنکاوە و لە کن هوتێلی بانی، ئەوانە مێژووی من بوون، سوێند دەخۆم بە قورئانی، شریتی فەقێ ئەمینە و عەبا دەڕژێ بۆکانی، هیچی کار لە من ناکا گەرما و سەرمای زستانی، گەر بێمە باسی فعلان دەرس دەدەم شەیتانی، ئەوڕۆ خۆت لە چێ کڕکەی بە خەشیمت دەزانی، بەخوای عادەتم نیە بۆ کەس لێدەم قەوانی، بۆ کاک محمد بیێمی دانیشتم شان بە شانی، دووبارە بۆ محمدی دوایێ نەڵێی نەیزانی، ئەو بیێمەی لێ جوانە جوانە دەست و سوکانی، دەربە سورسی هاتووە بمرن دوژمنەکانی، ئەوەش خالی سنجاوی مەردی و لە مەرێدەکانی، حەمە زیرەک لە کێیە و شادی حەمە سیانی، ئەو ڕیشەیەم بۆ شاد بێ بە سڵامەتی ئەمیرخانی، بۆ ئەحمەد سورسی بڵێم دوایێ نەڵێی نەیزانی، بۆ کاک زیرەک فیدایی هەر وا دەبێ گۆرانی، لەگەڵ خەلەف چاشینی هاتوونە بە میوانی، هاتوونە بە میوانی. خۆزگە دەتزانی بۆچی هێندە غەمبارم ساقی، بۆ هیچ کەس وەفای نییە دنیای سفرە و سوقاقی، دڵ بە دنیا مەبەستە هەر دەمری لای مەراقی، ڕۆژەک دێ لە دەست دەدەی شوعلە و جوانی و مەزاقی، ئەو ژیایە نەناسە سەر بە دوو ڕووی و دوو فاقی، نازانم بە تاک و کەی فەسادی و بێ ئەخلاقی، لێرە هیچ کەس نامێنێ هەر خوا دەمێنێ باقی، بۆ کاک محمد بیێمی دنیای بۆتە موشتاقی، دەربە سورسی لێرەیە موعجیبم بە ئەخلاقی، ئەوەش خەلەف چاوشینە دەخۆم سوند و تەراقی، لەو خودایەم داوایە قەت کەم نەبێ ئەرزاقی، لە خۆشی ئەو زیرەکەی دەیڵێم کەلیمەی ڕاقی، پایەدار بێ کاک خالید دنیا بۆتە مشتاقی، بۆ کاک خالید سنجاویە و لێی تێک نەچێ مەزاقی. هەزار ماشەڵا جوانم لێ جوانە ئەو بابوزە، هەزار نەعلەت لە بابی دەڵێی قەومی عەجوزە، سەبارەت بە چاویار ئاوەدان بێ دەلوزە، خالیدە ئەو بەندەش دەڵێم لێم دەن بە سەقوی خوزە، لە سەری توشی شەڕ بم هەر وەک شەڕی فەلوزە، یان وەک گۆڕان و پارتی شەڕ دەکەم لەسەر بوزە، شەڕ دەکەم لەسەر بوزە. ئای ناقم مەگرە خالی لاوڕێم پێشی شەڕابە و ئای ناقم مەگرە ئەگەر هاوڕێم پێشی شەڕابە، نازانم ڕوو لە شێکەم تووشم ماتێ کەئابە، ژیان لەو کوردستانەی هەر غەم و هەر عەزابە، هەرچی هەڵدەستێتەوە خۆی دەکا بە عەسابە، دەتکوژن و دەتبڕن شێرە سەرت بە زوابە، ژیان لێرە ئەوهایە ئاگادار بە وریابە، نە باب سیقەی بە کوڕیە نە کوڕ ئاگای لە بابە، لە دەست زەمانەی ئەوڕۆ هەمووی بووینە لەعابە، حاشا لای برادەر و هەرچی دۆست و ئەحبابە، تا ئەو کاتەی دەتوانی دوور لە دۆست و ئاشنا بە، پشت بە هیچ کەس مەبەستە هەر خۆت بە و بە تەنیا بە، دووبارە بۆ محەممەدی لەو بەندەی بە ئاگا بە، حەمە سیان لە شێیە هەرچۆن بڵێم ئیسابە. بۆ ئەمە زیرەکیش هەتا ماوی هەر بابە بەندی میرخان ڕیشەیە زۆر بە باشی دڵنیابە بۆ ئوسامە بندیانیش بۆ من دۆست و ئەحبابە. ئایەندە لە خۆم بێزارم کوانێ ئاگام لە خۆیە تۆ سەیری دنیای ئێستا وەکو تەختە شانۆیە چی ڕاستی بێ نمایە بەخوای هەمووی درۆیە ئەوەی من پێتی دەڵێم حاڵی گەنجی ئەوڕۆیە هەر یەکە و بە دەردێژی ژیرۆدە و دەستەمۆیە یەکێ دەستە مزگەفتێ یەکێ لە گازینۆیە یەکێ خۆی پێ سەلەفیە یەکی تر لە دیسکۆیە یەکێ زۆر ڕێک و پێکە یەکێ لات و فعۆیە یەکێ هاندەری میسی و یەکێ هی ڕۆناڵدۆیە یەکێ عەشقی بیێمە یەکێ هی کاماڕۆیە یەکێ فۆڕی دەوێ یەک عەزی لە ناتۆیە یەکێ دەمانچەی پێیە و یەک عەزی لە چەقۆیە یەکێ پرسی ڕەنگ دەکا یەکێ پرسی نیگرۆیە یەکێ برۆی کەر دەکا و یەکێ قەلبی تاتۆیە یەکێ لە دوای کچانە و یەکێ عەشقە ئیمۆیە یەکێ مەستی ڤۆدگایە و یەکێ مەستی ئۆزۆیە یەکێ شەیدای حەشیشە و سۆمەدرین و سیمۆیە یەک نەشەی کریستاڵ و جامایکا و ترامادۆیە من عاشقی هیچیان نیم لای من هەمووی درۆیە ئەوە ئامانج یاخیە وەکو باز و هەڵۆیە پاکی بە هیچ کەس نییە لە ژیانی سەربەخۆیە لە مەیدانی هونەردا وەک بیکێسی سیخۆیە بۆ محەممەد بیێنی چەند هێدی و لەسەر خۆیە دەرباز تورسیم خۆش دەوێ با پێم نەڵێ درۆیە بۆ خەلەف چاوشینی چاوم لە لوتفینگۆیە زیرەکی فیدایی سەر بەرزە وەک هەڵۆیە ئەوەش خالی سنجاوی ئازایە وەک ڕامبۆیە بۆ عەمە سیانی با پێم نەڵێ درۆیە عەمە زیرەک لە کێیە ئەو بەندەم لەگەڵ تۆیە بۆ میرخان ڕیشەیە پایەدار بی خوایە سەر بەرزە وەک هەڵۆیە سەر بەرزە وەک هەڵۆیە. ئای لەم وڵاتە وێرانەی تۆ دڵت بەچی خۆشە ئای لەم وڵاتە وێرانەی تۆ دڵت بەچی خۆشە ڕوو لە هەر لایەک دەکەی کز و مات و خامۆشە دایکی شەهید ببینە تازە بار و ڕەشپۆشە بە بێنازی ماینەوە هەزاران جگەرگۆشە ڕوو ڕەشی بۆ ئەو کەسەی خاین و خاک فرۆشە خەڵکی وڵاتی ئێمە هەمووی لێک فەرامۆشە هەمووی دوژمنی یەکین کێ بۆ کێ بە پەرۆشە گەنجی وڵاتی ئێمە زۆربەی مەست و بێهۆشە تەمام نییە بەو ژینەی دنیا خۆی بنی بۆشە بە ئەغیاری دەناڵم خۆزگەم بەوەی سەرخۆشە بۆ خالی سنجاویە ئەو شەو بۆچی ڕەشپۆشە من خالیدم خۆشدەوێ نەڵێی لێم فەرامۆشە بۆ ئوسامە بن لانە چەند لە گڕ و لە جۆشە زیرەکی فیدایی پایەدار بێ خوایە نەڵێی لێم فەرامۆشە قوربانی دەربازی بم بۆ بەندەی بە پەرۆشە ئەو خەلەفەم خۆشدەوێ بۆ بەندەی بە پەرۆشە. ئای دەڵێ سندت بۆ دەخۆم بەو خوایە تەنیا و تاکە دونیا مەرگ و مردنە دەڵێن هەر چاکە چاکە زەمانە پیری کردم دەڕۆم بەو لاکە لاکە دەزانم ناتبینمەوە دەمرم گەر نمازەکە غەم و دەردی زەمانە لەسەر دڵ پەڵەو مەکە هەزار خۆزگەم بەو کەسەی دونیای لەلا ڕووناکە تۆ سەیری دونیای ئێستا چەند خەریب و خەمناکە هاوار و داد و بێداد لە دەست خەڵکی ئێستاکە بە چاوی خۆت بیبینە سەیری هەموو دنیاکە یەکێ تێر و پۆشتەیە یەک بێ بەرگ و خۆراکە یەکێ کوڕە فەقیرە و یەکێ بابی مەلاکە یە خزم و کەسی زۆرە یەکێ بێ باب و داکە یەکێ لە ژیان غەریبە و یەکێ سست و چالاکە یەکێ بە خۆشی دەژی یەکێ ماندوویی داکە. یەکێ زۆر مەرد و پیاوە، یەکێ زبر و خاشاکە، یەکێ لە دوای فیتنەیە و یەکێ زۆر دڵی پاکە، یەکێ دەستە مزگەفتێ، یەک موعتادی تریاکە، بە چاوی خۆت نەیبینی باسی چیت بۆ بکەم کاکە، هەرچیم زانی پێم گوتی تۆش مەوەستە و خێراکە، تا ئەو کاتەی دەتوانی لە دەست نامەردان ڕاکە، بۆ خەلەف چاوشینی لە گشت دنیای بێ باکە. ئەو خەلەفەم خۆش دەوێ دەزانم کوڕی چاکە بۆ محەممەد بیێمی بە زوانیم تەماشاکە دەربە سورسی لێرەیە حیساب بۆ دوژمن ناکا زیرەکی فیدایی لە گشت دنیا بێ باکە ئەوەش خالی سنجاوی وای دەبینم خەم ناکا وای دەبینم خەم ناکا. ئای دڵتەنگ و پەرێشانم کەس وەک من تەنیا نییە. ئای دڵتەنگ و پەرێشانم کەس وەک من تەنیا نییە ئەو دنیایم لەبەر چاو سەحرا چۆڵەوانییە شیوەن و گریانی من هەروا لە خۆڕانییە لەم ژینە پڕ مەینەتەی دڵی من قوربانییە بۆیە عەز دەکەم بمرم چاوم لە دنیا نییە دنیا پڕ بێ وەفایە هیچ کەس بە وەفا نییە خەڵکی دەورانی ئێستا لەگەڵ یەک تەبا نییە وا دەزانم کە دنیا هیچ کەسی تێدا نییە کەس تێناگا لە دەردم دڵی من زیندانیە بەشی منێکی دامە و تەنیا چاوەڕوانیە حەز دەکەم نەجاتم بێ بمرم بە واسانیە ڕقم لەو زەمانەیە پڕی بێ ویژدانیە بۆ خەلەف چاوشینی بۆ تواو گۆرانیە ئەو زیرەکەم خۆش دەوێ دوایێ نەڵێی وانیە قوربانی خالیدی بێ قەڵادزێ تا ڕانیە دەربەست تورچی لێرەیە با پێم نەڵێ وانیە ئەشۆ زۆر دڵم خۆشە محەمەدم لە شانیە بۆ محەمەد بیێمە قەت مەردی ئەو هانیە تەیرا ئەوەی شاد شادی کاک باوانیە باوانی تەیراوەی ماشەڵا لەو جوانیە دووبارە بۆ باوانیە هەر دەڵێی ئیسپانیە.